مردووی زیندوو یان دزی ئەدەبی. ڕۆمانی مردووی زیندوو یان دزی ئەدەبی نووسینی هێنری تروایە، وەرگێڕانی حەمەکەریم عارف. لا گۆڤاری ڕاتاپلان دەست بەکار بوومەوە. نوسخەیەکەم لا کتێبەکەم بۆ پالوش و ناردبوو. بۆ ئۆفیسەکەی خۆی بانگی کردم. جەستا زەلام و قەڵەوەکەی لە قەنەفەیەکدا نوقم بوو. وا دەهاتە بەرچاو هێندەی بیر کردوتەوە. دەموچاوی ئاوساوە بە دەنگێکی زبروتی: سووربیا، زۆر سوپاس بۆ کتێبەکەت. خوێندمەوە. من وای بۆ دەچم کە تۆ زۆرت ڕق لە هاوڕەگەزانی خۆتە. بە ئاشکرا دەکێشیت بەسەریاندا و بنپێیان دەنێیت. باشە تۆ داخ و خەشی خۆ دەڕێژی یان دەتەوێت چاکیان بکەی؟ بۆ ساتێک بێدەنگ بووم و هیچ وەڵامێکم نەدایەوە. هەمیشە قەناعەتم وابوو پالوشۆ پیاوێکی زۆر کەرە، کەچی پرسیارەکەی هەناسەی سوار کردبووم و وتم: کاری ئەدەبی چەکێک نییە بۆ تۆڵەسێنی. با تۆ وا دیارە دەتەوێت بە زەبری شوولی تەڕ و شەلاق هاو عەسرانی خۆت چاک بکەیت. ئەمە شێوازێکی باش نییە. برادەری ئازیز، تۆ خەڵکانێکی زۆری شەکەت و ماندوو جاماوت بە دەورەوەن کە سیاناوی ڕۆژگاریان پێ هەڵپژا و لەوتاون و ئەوان کەسیان نەلەوتاندووە و ئەمانە پاک نابنەوە، چاک نابن. سەدان ساڵە ئەوە حاڵیانە. لەوتای دنیایەوە هاتوون. ئەمانە با هەموو گرفتاری و شەکەتیەکانەوە، با هەموو قورسی و پۆخڵەواتیەکیانەوە بە زەویەوە چەسپیون، ناتوانن بجوڵێنەوە. خەڵکانی دی زیرەکتر و بەهۆشتر لە تۆ هەوڵیان داوە بیان جوڵێنن، بەڵام ئاویان لە دنگدا قوتاوە. جا ئێستا کە لە نەکبەتی و بەدبەختی خۆیاندا نوقم بوون، نابێ ئەمەیان پێ بڵێین. پێویستە بە قسەی خۆش و میوزیک و ئاهەنگی جوان سەرگەرمیان بکەین، بیان خافڵێنین. دەبێت تا سەر تا دوا هەناسا گوێژ و بەنجیان بکەین. مەسەلەکە بەزەییە، بەڵام تۆ دەتەوێت ڕۆڵی ڕۆشنگەری بگێڕی. تۆ بە بلاجکتۆرێکەوە هاتووی و هاوار دەکەیت خەڵکینە چاو بکەنەوە، تەماشا بکەن. ئێوە حەق نییە بەم شێوەیە بژین کە تیایدا دەژین و تیشک و ڕووناکی دەخەینە سەر ماڵەوێرانەکانیان، سەر شەقامانی پڕگەندەڵی، سەر منداڵە زامدار و نەخۆشەکانیان، سەر ئەو کەسەی خۆی کوشتۆ و لە پایینی ئەسکەلەیەکدا کەوتووە. بەڵام ئەمە حەقیقەتە. با حەقیقەتیش بێ. حەقیقەت بۆ ئەوە دروست بووە کە خەڵکی خۆیانی لێگێل بکەن. ئەوانە خەڵکانێکن خۆیان بە ژیانی خۆوە گرتووە، پێیان خۆشە کەچی تۆ هاتووی نازانم بە چه حەقێک چاویان بکەیتەوە. ئێستا کە بێدارە کردوونەتەوە، هەنووکە کە وشیار و برسی خستوونەتە سەر پێ، دەتەوێت چیان بدەیتێ؟ دەتەوێت بە ئەدەبیات تێریان بکەیت، ئەدەبیاتیان دەرخوار بدەیت؟ دەم و چاوی سوور هەڵگەڕا بوو، بە هەردوو دەستان سەماعەکەی لەگوێ دەپەستا. تۆ بەوە هەژارێک ڕزگار ناکەی کە بێداری بکەیتەوە، بەڵکو بەوە خزمەتی دەکەی لە لای لایی بۆ بکەی. بیخەڵەتێنی تۆ بۆ تووڕە هاتانی لە گۆڤارە بازاڕێکی مندا دەدنووسین، لایلایەت بۆ هەژار و بێنەوایان دەکرد. ئەو داماوانە بە نووسینەکانی تۆ سەفەریان دەکرد، دەجەنگین، سەر دەکەوتن. دڵنیات دەکەم کە ئەوە بۆ ئەوان باشتر بوو. من کەسێکی پیری خەڕەفیوم، کەسێکی پاشڤەڕۆم. خۆم ئەمە باش دەزانم، بەڵام با پێت بڵم، من ریسکە گەوجانەکەی تۆم لە ئاریزۆنادا زۆر پێ باشترە لەوەی لەم ڕۆمانەدا دەیڵیت لەوێدا زەرەرت بە کەس نەدەگەیان. بەڵام لەمەدا وتم خەیاڵت ڕەحەت بێ، هەژاران و بێنەوایان کتێبەکەی من ناخوێنەوە. مۆڕێکی توندی لێ کردم و لە بن لێوانەوە پرچاندی وتی: هیوادارم وابێ. حایر مابووم و نەمدەزانی چ وەڵامێکی ئەم هێرشە توندەی ئەو بدەمەوە. پالوشۆ جگەرێکی پەستایە دەمیەوە و پێی کرد: ئەو ساوتی کەمێک سەر و دڵم گرتی، خۆ لێم زوێر نەبووی. دەستە زەلام و شینەکەی بۆ درێژ کردم. کاتێ لێبڕام لە ئۆفیسەکەی بڕۆم وتی: من ئامۆژگاری دەکەم کە ئاگاد لە ڕۆژنامە چەپەکان بێت، تووشت دەکەن ها. کتێبەکەت زۆر بەلای ڕاستدایە، ئەمەد لێ نابڕنەوە. جگە لەمە هیچی ترم بەلاوە گرنگ نییە. بەڵێ بەلامەوە گرنگ نییە، تۆ چی دەکەی؟ گوێت لێمە؟ وێڕای هەموو ئەمەش کاتێ بزانن کە نووسەرە پاک و بێگردەکەی بەسەرهاتەکانی بیلی دیک هەمان نووسەری هیچ و گەندەڵی غەزەبە، داک و بابی ئەو مێر منداڵانەی کە ئابوونیان لە گۆڤارەکەماندا هەیە پێیان ناخۆش دەبێ. ها چێ؟ هیچ وەڵامێک مەدەوە، پێویست بە وەڵام و قسە ناکات. خوا حافیز. ئەم یەکەم ڕخنەیە متمانەی لەق کردم. باشە ئەگەر حەق بەو بێ چی؟
ئەگەر چاپەمەنی و بڵاوکراوەکانیش هەمان ڕاوبۆچوونی ئەو کاوێژ بکەنەوە چی دەبێ؟ هەنگێ لەسەر کتێبێک کە من نەمنووسیوە سخێف و جنێ و باران دەکرێم، هەنگێ باجی هەڵی کەسێکی دی دەدەم، لە جاتی کەسێکی دی سزا دەدرێم بێ ئەوەی مافی ئەوم هەبێ بەرگری لە خۆم بکەم، ئەم بیرۆکەیە چوارپەلی شکاندم، لە پەل و پۆی خستم، بەنجی کردم. من ئامادەم باجی هەڵە و گوناحی خۆم بدەم، بەڵام ئامادە نیم بەرپرسیارەتی گوناحی گالار هەڵگرم. خۆ غەزەب بەرهەمی من نییە. بەلای خۆمەوە ڕێگوەک و ڕێبوار و مسافیرێکی فێڵباز و دەستبڕاوم کە بە بلیتی نمرەسێ سواری فارگۆنی نمرەیەک بوو بێ و خۆی لەناو خەڵکان و ڕێبوارانی ئاساییدا بشارێتەوە و دەور و ڕۆڵی خۆی بەباشی بگێڕێت و دەنگێکی ئارام لە کانگای دڵیەوە لێکدا بڵێت خوا بکات تیتی قیتارەکە نێت بەسەرا.